سلام خوێندکارانی خۆشەویست، هەروەک ڕۆژانی رابردوو ئەمڕۆش کۆتاییمان هێنا بەوانەی بیرکاری هەم بە شێوازی هاتن بۆ پەیمانگای ستار و هەم بە شێوازی لایڤ لە پێیجی خوێندکارانی کەرکووک. ئێمە لێرەوە ڕێز و سپاس و ستایشی خۆمان ئاراستەی بەڕێوەبەر و مامۆستای قوتابخانەی ئامادەی ئازادی قوڕان ئەکەین. لێرەوە دەستی ماندووبوونی ئەکوشین کە ماوەی دوو ڕۆژە لەگەڵ ئێمە بەردەوام بوو ماندوو بووە، لێرەوە سوپاسی ئەکەین. ساژسینە لای مامۆستا شەهاب بۆ چەند پرسیارێک. مامەسا جان سلاو لێبێت. سلاو لە بەڕێستان، سلاو لە خوێندکارانی شاری کەرکووک. مامەسا جان، چیت هەیە بۆ ستافی خوێندکارانی کەرکووک و چیت هەیە بۆ ستافی پەیمانگای ستار و چیت هەیە بۆ ئەو خوێندکارانەی کە بەیانی و دوو بەیانی و لە ڕۆژی دووشەمە ستنە تاخیرکردنەوەکانی وانەی بیرکاری؟ سەرەتا سلاوتان لێبێ. بەڕاستی جێگای دەستخۆشیە بیرۆکەیەکی جوان لە کۆمەڵێ گەنجی خەمخۆری ئەم شارە و خەمخۆری خوێندکارانی ئەم شارە و کۆمەڵی گەنج خوێندکەوە لە خەمی خوێندنی کوردیدان ئەوانی شار بە شاری مامۆستایان و ستافی بەڕێوەبەرایەتی خوێندنی کوردی جێگای دەستخۆشی و ڕێزن کە ئەم پرۆژەیان وەکو پێشنیار کرد. ئێمەش بە سوپاسەوە هاوکاریان بووین، وەریان مانگرت و لە خزمەتی خوێندکارانمان بووین. هەروەها زۆر سوپاس بۆ وەڵامدانەوەی پەیمانگای ستار و کردنەوەی جێگا و دابینکردنی هەموو کەرەستەکانی بەڕێوچوونی ئەم جۆرەوانە بە شێوەی لایڤ و بە شێوەی ڕاستەوخۆش یان بە شێوەی وانەوتنەوە. بەڕاستی جێگای ئەوانش جێگای دەستخۆشین. بەڕاستی ئەو پەیمانگای ستار لە ماوەیەکی کورتە توانیوێتی جێگایەکی گەورە، خزمەتێکی گەورە هاوکار شان بە شان پێیجی خوێندکارانی کەرکووک بگەیەنێ بە خزمەت بگەیەنێ بە خوێندکاران و ئازیزانی خوێندنی کوردی شارەکەمان. چیت هەیە بۆ خوێندکارانی کە واستنە تاخیرکردنەوەی وانەی بیرکاری لە ڕۆژانی داهاتوو مامۆستا؟ هیوام سەرکەوتنیانە. پێیان دەڵێم مەشەڵە ژێن هەمیشە بە وردی بە دروستی وەڵامەکانتان بدەنەوە. ئەگەر پرسیارێک لاتان لە سەرەتا نامۆ بۆ بیرکردنەوەی پێویست بوو، داینێنەوە بۆ کۆتایی ماوەی پرسیارەکان. سەرەتا ئەو پرسیارانی کە ئیزانن بە وردی وەڵامی دەنەوە تاوەکو ئەو کاتەی مایەوە بە وردی بە ئیستراحەت بگەیتە پرسیارەکانی کەش. دەست خۆش بێ مامەسا جان، سپاس دەگەین بەڕێزیت. خوێندکارانی خۆشەویست، ئەمڕۆش کۆتاییمان هێنا بە وانەی بیرکاری هەم بە شێوازی هاتن بۆ پەیمانگا و هەم بە شێوازی لایڤ لە پێیجی خوێندکارانی کەرکووک. هیوای سەرکەوتن بۆ سەرجەم خوێندکارانی شارەکەمانە خوازین و تاکو لایڤێکی تر و تاکو مامۆستایەکی تر ئێمە لێرەوە هیوای سەرکەوتن بۆ سەرجەم خوێندکارانە خوازین. خواتان لەگەڵ، کاتێکی شاد و